هەموو مناڵان. گورج و گۆڵە گورج و گۆڵ. بەهبە. هاوڕێی هەموو مناڵان. گورج و گۆڵ گورج و گۆڵ. سەفەر ئەکا و ئەگەڕێ بۆ شار و بۆ شارۆچکە و بۆ لادێ. بۆ سەفەر و بۆ گەڕان. توند و تۆڵە توند و تۆڵ. کێ؟ بۆ سەفەر و بۆ گەڕان. توند و تۆڵە توند و تۆڵ. گورج و گۆڵ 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 گورج و گۆڵ. گورج و گورج و گۆڵ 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 گۆڵ. چۆنی؟ باشی. ناوت چیە تۆ؟ ئالان. ئالان؟ چۆنی؟ من باشم باشم ئالان جان. ئالان لە مەکتەبی تۆ؟ بەڵێ. ئالە چەنی؟ دەرچووم بە سێ. ئافرین بە چەنەم دەرچووی تۆ؟ بە یەکەم. ها لەوە زۆر زیرەکی. ئالان گۆرانی ئەزانی تۆ خۆ؟ ها؟ ئادی ئادی وەم بڵێ. مناڵم ئاشتی خوازێم ئاسوودەی ئەخوازێم. ئێ دەی بڵێ هەرۆ نازانی؟ ئەی نوکتە؟ نوکتە نازانم. دەماچەکەم بەرێ. سپاس. چۆنی؟ باشی. تۆ ناو چییە؟ پەیوەست. پەیوەست؟ ئەوە چییە لە بەرتا پەیوەست؟ ئەو جلانە هاوینێ وانە؟ ئەو بۆ لەبەری کردووە؟ لەبەریکە گەرمە. داکی بۆی کڕی؟ زۆر جوانە. ئەوە گەرمایە بۆیە لەبەر کردووە نییە؟ تۆ گۆرانی زانی پەیوەست؟ هادەی؟ تێنەبووم تێنەبووم لەو عەشقەی تۆ بە هەموو دنیا بزانێ لە تۆ زیاتر و کەسم ناوێ. ها زۆر خۆش و پەیوەست ماچێکم بەرێ. ماچم کە دی ماچم کە ماچم کە. ئەڵڵا زۆر سپاس. ناوت چیە تۆ؟ ها؟ تێزام ناوەکە خۆشە ناوت چییە؟ ها؟ دێ قسەم لەگەڵاکە پەیوەست؟ ئای لەوە ئەو کوڕی ئێستاش ناوی پەیوەست بوو ئێوە بران؟ مهمە پەیوەست؟ ئەوە چییە شتە ڕەشانە ڕوا؟ ئەوە چییە؟ ها شتە ڕەشە؟ ئەوە چییە؟ ها؟ مێرولە نییە؟ تۆ خۆشتەوە؟ بۆ بۆ خۆشی نا نەیکوشی گوناحە مێلولە بۆ ها؟ ئافرین نەیکوشی زۆر گوناحە مێلولە منە جوانە ئیجا پسکۆلانە ئاوا ڕەش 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 چۆنی؟ باشی. ناو چییە تۆ؟ کاردۆ. کاردۆ؟ لە قوتابخانە بووی تۆ؟ دەرچووی ئەمساڵ؟ بۆ پۆلی چەند؟ زۆر باشە ئافەرین هەوڵ بۆی ئەم ساڵی دەرچی باشە؟ کاردۆ؟ تۆ حەزی لە پاک و خاوێنیە؟ دەست ناخەیتە خۆڵوان نییە؟ ئەی بەردیش فڕێ نای؟ بۆی پەنجەرەی ماڵان نەشکێ باشە؟ بەردیش پیا فڕێ ئافەرین زۆر باشە کاردۆ تۆ هیچ زانانی لەسەر پاک و خاوێنی؟ ئەڵێ پاک و خاوێنی لە باوەڕ ئەو نەبیستوە؟ ها؟ ئێ دەبی بیستە باشە؟ ئەگە پاک و خاوێن بیەوە زۆر مهمە باشە؟ بە قسەی گورج و گۆڵکە باشە؟ گۆرانێ زانی؟ ئەی نوکتە؟ بۆ؟ قەی ناکە دی ماچێکم بەرێ تۆش ماچم کە زۆر سپاس بۆ تۆ. چۆنی؟ چاکی. ناوت چیە تۆ؟ لاڤە. لاڤە گیان؟ لە چ گەڕەکێکی تۆ ماڵتان؟ عەبدی مەلیک. ئا باشە باشە باش لاڤا. بەڵێ. دەرچووی بۆ چەند تۆ؟ سێ. زۆر باشە ئافەریم. ئەوە چییە خۆی؟ سنوورە. بۆ؟ هەروا. حەز لێتی؟ ئا. هاوین نییە؟ با. گەرمە. بەس ئاگا لێ بێ زۆر سنوورە نەخۆی بۆ بڵێ بۆ؟ بۆ. دوای قورگ ئێشێ باشە؟ بەڵێ باش. ئەتی بزانم خۆشە؟ شیرینە لاڤە وانییە؟ هەر زۆر خۆشە ترشیشە تۆزێ. لاڤە گۆران نەزانی؟ بەڵێ. ئادەی؟ لاچۆ لاچۆ دەی بڕۆ. بۆچی؟ یارینەکەم لەگەڵ تۆ. ئاه لەوە. یارینەکەم لەگەڵ تۆ. کوری وا مەڵێ. هاری نازانی چۆن دەیاری. دارکێشی بەسەرما. نا من وا ناکەم. دارکێشی بەسەرما. تک ئەدەڵێنی لا بەربا. بابا ساچینە سەرکۆ. دلی بابا ساچینە سەرکۆ. باشە با زۆر ئەوە لەگە منتە لاڤە لانە لەگە منێ بوو لاڤە لەگە منێ بوو بۆ خۆ من دار ناگەشم بەسەرتا من ماچێگەم لەگە منی نەبووە نییە زانیم زۆر باشە دی لاڤە خێرابی خۆ بانەچێتەوە باشە ئافریم تۆ چۆنی تۆ ناوت چییە؟ لانە خوشکی لاڤەی خۆش دەوێ ئەو تۆ چیە خۆی ئادەی مۆتە ئەوە چ ڕەنگێکە و مۆتای تۆ سپی سوورە وانە شیرینە بەزاخە زۆر مەی خۆلا بە با لانە گیان باشە با دوایی هین نەبیت قورگە نێشێت زمانێکم بەرێ با زمانێکی لێم زۆر خۆشە ئەی تۆ گۆرانی نەزانی ئەدی ساڵی بەقچە تاواو بوو هەریاکە و بارەو ماڵ چوو ساڵی بەقچە تاواو بوو هەریاکە و بارەو ماڵ چوو دی مەڵاوە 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 لەکوێ ماڵی بەقچی ساوە بەقچەی ڕازاوە و گڵدی. زۆر باشە ئافەرین بۆ تۆ دەرچووی بۆم ئێستا لە مەکتەبی تۆ؟ بەڵێ لە پۆلی سێم دەرچووم بۆ چوار. زۆر باشە ئافەرین زۆر سوپاس ماچێکم بدەی سوپاس. وەرە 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 بۆ ئێرە دی ئیستۆم کرێ چۆنی؟ باشم. ناوت چییە؟ کوردۆ. کوردۆ؟ بەڵێ. ئەوە چییە پێ و؟ وەڵا پاسکیلە. ها چییە بۆی کڕی؟ باوکم. زۆر باشە کوردۆ؟ بەڵێ. تۆ لە کوێ لێ خوڕی ئەم پاسکیلە؟ وەڵا وەڵا بۆ خۆمە چم بۆ ئێرۆ یەمەوە. یعنی لە کۆڵانە لێ خوڕی ها؟ بەڵێ. نەچتە سەر جادە کوردۆ باشە؟ بەڵێ باشە. بۆی سیارە لێ نییە؟ بەڵێ باشە. ناچیت؟ نەوەڵا. وەعدم بەرێ بڵێ ناچم. ناچم. ئێ زۆر باشە ئافەرین. کوردۆ؟ بەڵێ. دەرچووی بۆ چەند تۆ؟ سێ. ئەوە بە یەکەم دەرچووی بۆیە باوکە بۆی کڕی وانییە؟ بەڵێ بە. ئەوە چی ئەوە چی بوو؟ هەدی لێیە؟ دی دی با تو سێ بڕ. زۆر خۆشە زۆر خۆشە ئافەرین. کوردۆ؟ بەڵێ. هادی با تو سێ خۆنگە بزانم قۆزم. ئاوێنە ئاوێنە ڕیخوا من بۆ بنوێنە بۆ بنوێنە بنوێنە ئا زۆر خۆش بوو. کوردووە گۆرانە زانی ئادی گۆرانی وا مەکتەب تەواو بوو هەریەکە بۆ ماڵ چوو ئێ ساڵی باخچە تەواو بوو زۆر باشە. هەریەکە بۆ ماڵ چوو تۆ ئەس پاسکی لەکێ کردیوە دێ ماڵ ئاوا ماڵ ئاوا ماڵ ئاوا باخچەی ساوە باخچەی ساوا و دڵگیر ڕۆژئاکەی مێناڵی ژیر باخچەی ساوا و دڵگیر ڕۆژئاکەی مناڵی ژیر لا لا لا. زۆر باشە ناوت چییە؟ باخان. باخان؟ بەڵێ. حەزت لە ناو باخە؟ بەڵێ. زۆر باشە ئافەرین. باخان؟ بەڵێ. ئەوە چییە لەبەرتا؟ ئەوە بلوزە. زۆر جوانە گوڵی تیایە. ئەرێ. ها باخان؟ بەڵێ. لە چ گەڕەکێکی تۆ؟ لە گەڕەکی تیمەلیکم. زۆر باشە باخان. بەڵێ. ئەو بۆ بلوزەکە خۆڵی کورتە. ئاخر لەبەرەوەی هاوینە. گەرمە وانییە؟ بەڵێ. نیوەڕانەی دەدەرەوە باشە؟ بەڵێ باش. ئامنیش خۆڵم کورتە؟ بەڵێ. سوورە. نیوەڕان مێرە دەرەوە بۆی هەتاوەکە نەسووتێنێ باشە؟ بەڵێ باش. بۆ خۆ عەسران بە پێنجی وەرە دەرەوە یاریکە. بەڵێ باش. یارمەتی دایک و باوکیشی بەی باشە؟ بەڵێ باش. زۆر باشە. گۆرانە زانی باخان؟ ئای زانی دەی. چی بڵێم؟ گۆرانێکی خۆشم بۆ بڵێ. باش. دەی. چی بڵێم نازانم چی بڵێم. گۆرانی بڵێ تۆ زیان فەرمی. تۆ بیری لێکەرەوە باشە؟ بەڵێ باش. تۆ چۆنی؟ چاکی. تۆ ناوت چییە؟ شۆخان. شۆخان؟ بەڵێ. خوشکی باخانی؟ بەڵێ. ناوەکانتان هەرچیان خانی تایە. خانومانیشن. شۆخان تۆش لەوەی خوشکەکە دەوانە بە شینە زۆر جوانە ئەوە منیش دانەیەکم هەیە شینە بەس عالم بلوسێ جوانە وانە باخان نەخۆشێ وانە تۆ شۆخان تۆش گۆرانێکم بۆ لە دەی جا تۆ دەنگم خۆشە وەکو باخان بەیانی بەبێ دەنگی و ئاسانی دەست و دەم و دەست و دەم و چاوەشم ئافەرین. خۆمە گۆڕم نانەخۆم. چاکە زۆر باش ئافەرین بابە بەخێر بێیت. چۆنی؟ باشی؟ ئا. ئێ لەخوا بەزیاوی یاخوار باش تۆ ناو چییە؟ من ناوم ئەرگان. کێ؟ ئەرگان. ئەرکان؟ ئا. ئافەرین ئەوە چییە؟ ئەوە ئەوە تۆ. زۆر جوانە. ئەرکان ئەوە قۆڵە بە چی وای لاتوە؟ ئەوە ئەوە بە چەقۆ. ئەی بۆ چەقۆ بەکارێنی تۆ؟ ها؟ ئەم جارە چەقۆ نەگری بەدەستەوە باشە؟ بۆی برینا نەبیت. باشە؟ ئەدی شتم سەرم شتێک شتێ ئەدی دەریێن دەریێنە سەر بەخوری دەی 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 ئافەریم ئافەریم ئەوە چی بوو تیایە؟ ئەرکان ئەم جارە یاری بە چەقۆ نەکەی باشە؟ باش. وعدم بەرە بڵێ یاری پێ ناکەم دەی. یاری پێ ناکەم. ئافەرین گۆرانێ زانی ئەرکان؟ نا. دە زۆر سپاس. سپاس. چۆنی؟ ناو چییە؟ ئا؟ ناو چییە؟ ناو منە؟ زۆر باشە. گۆرانی زانی؟ ماچم ماچم کە دەی ماچم کە. ئافەرین زۆر باشە گۆرانی زانی ئەی تۆ چۆن باشی تۆ ناوە چییە دیلان دیلان تۆ گۆرانی زانی بە ناوی دیلانەوە وەرێن با دیلانێکەین تێ تێ سێری دنیاکەین دەدەی باڵم پێوەنێ با بەرزتر ببمەوە دیلانە زانی چی ئەی جۆلانێ دیلانێ گۆرانی زانی دیلان دێڵە گۆرانی بۆ بڵێ. بۆ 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 باوان بۆ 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 باوان بیبیرە دوو چاوان بیبیرە دوو چاوان پێشەرم چۆڵە پێشەرم چۆڵە چۆمی ڕۆحی ڕوان زۆر باشە ڕۆحی ڕوان ئای چۆڵە دوو دەڕوانی یەڵا ڕوانی شیری نەزمانی شیری نەزمانی هەر وەک چی سلێمانی هەر وەک چی سلێمانی وەرە باڵ پەرم دەی. دەی، هەڵپەڕە. چۆنی؟ چاکی. ناوت چییە؟ خەرمان. خەرمان؟ بەڵێ. تۆ حەزت لە خواردووتە تۆ؟ بەڵێ. ئا باشە. خەرمان؟ بەڵێ. گۆرانە زانی؟ بەڵێ. ئادەی؟ هینا. چییە؟ هەڵستم بەیانی. باشە. بە بێدەنگی و ئاسانی. ئافەرین. دەست و دەم و چاوەشم. جوان بیشۆ. خۆمە گۆڕم نانەخۆم. یەڵا دەی. سانتا گرمە دەستم. بڕۆ. ئەڕۆم بۆ جێی مابەستم. چاکە. قوتابخانەم خۆشێ. خۆشم بوێ. زانست فێر ئەبم لێ. ئافەرین. بۆ قوتابخانە. ماچێکم بەرێ. سپاس. ئافەرین وەرن وەرن وەرن. ئەوە چیتان کرد؟ زۆر باش ئافەرین هەروا بن باشە شتی پیس هەڵکردن و بیخەنە ناو تەنەکەی خۆڵەکانەوە بۆی شارەکەمان پاک و تەمیز بێ باشە پاک و خاوێنی شارەکە پارێزێن مناڵان باشە باشە ناوە چی تۆ سانا ئەی تۆ کانی سانا کانی خۆی زۆر پاکە باشە هەرەوێ تۆش شتی پاک شتی پیس هەڵگری بیخەیتە تەنەکەی خۆڵەکەەوە بۆی پاک بێتەوە شارەکەمان باشە گۆرانە زان نەردوتە ئادەی یەڵا ئێستا هاوینە ڕۆژی سەیران و گەشتە گەشتە بەهەشتە جوانە. زۆر سپاس بۆ ئێوە یەک ماچم بەنێ حەقیەوە باشە تۆش سپاس چۆنی ناوت چییە ناوت چییە سەفین ئەوە چییە لەبەرتا زۆر جوانە ئازیەکە و ئەو کڵاوە زۆر جوانە کێ بۆی کڕی باشە خۆش دەوێ ماچێکم کە گۆران ئەزانی؟ ئادەی؟ پاڵەکەم دووسەکەم. زۆر باش ئافەرم. چۆنی نێوە؟ باشن؟ یاخوا هەر باش بن. هاوریان ئێستا هاوینە جلی ئەسوور لەبەر بەکەن باشە جلی تەنک لەبەرکەن بۆی گەرماتان نەبێت جاشت زۆر مەخۆنی دەرەوە باشە چلولە زۆر مەخۆن دوای قورگتان نێشێ ئەکوە ئاوای باشە تۆ گۆران زانی ئادی بۆم بڵێ باش ئەی تۆ ئەی ئەی تۆ گۆران زانی ئادی يلا. زۆر باش ئافرین منی خۆشی ها لێ ماچ بکە ئەی تۆ گۆرانی زانی ئادی پشیلاکە لە گوواریکە بۆ بۆم شەوە تاریکە خۆم ڕا کردووە خۆیان ڕەگف کردووە. زۆر باشە ئافەرین بەس لە پشیلە نێن باشە باش. دەباچە سپاس ناوت چییە؟ بەڵێن. بەڵێن؟ ئا. تۆ بەڵێنی بە هاوڕێکانێ؟ ئا. ئەی بیتە سەر؟ ئا. زۆر باشە ئافەرین بەڵێنەکانی بەریتە سەر باشە؟ باشە. ڕاستگۆ بی باشە؟ باش. ئافەرین بەڵێن؟ ئا. تۆ لە کوێ هاتوویتە تۆ؟ لە هۆڵندا. ئا لە هۆڵندا خۆشە؟ ئا. ها زۆر باشە تۆ لێ چی بەرنامەکەی منەکەی؟ ئا. چۆنە بەلاتەوە؟ باشە. باشە؟ ئا. ئەی گۆرانی زانی؟ ئا. گۆرانی؟ ئا. گۆرانێکم بۆ بڵێ. باشە. Auto's reizen, brommen spacen, toetdruk naar de Iedere morgen, iedere smiddag, links en rechts de sauna. Al die rampen, al die gassen, niemand kan het doen. Ga maar lopen, ga maar fietsen, uit het is doen ze goed. ئەو گۆرانیە هۆڵندی بوو؟ ئا. ئەو یعنی چی؟ یعنی سارێک لێ خوڕێ لەگەڵ نەفەرێکە ئارۆن. ئێ ئەرۆن بەرێکایە. ئەو گۆرانیە باسی وانە؟ تۆ سوای سیارە بووی؟ سوای سیارە بووی باشە کە لە جادەش پەڕی تۆسی ئەم لاولای خۆکە باشە ئینجا بڕۆ بەی سیار لێ نییە ماچێکم بەرێ دەست چۆنی؟ ناوە چیە تۆ؟ پڕوشە. پڕوشە؟ بەڵێ. هەر لە پروشەش چیە زانی لە پروشەی ئاوە چیتە ئەوە سازگار و جوانی ها پروشە؟ بەڵێ. تۆ لە قوتابخانە بووی؟ بەڵێ. لە پۆلی چەند بووی؟ لە پۆلی سێ. دەرچوو بۆ چوار. ئافەرین زۆر باشە سعیکی لە مەکتەب باشە؟ بەڵێ باش. زۆر تێبکۆشە. بەڵێ. بۆی ئەم ساڵیش دەرچی بۆ پێنجی ئەو کارەکە ئیتر تەواوی تر زۆر زیرەکە بیت. بەڵێ باش. باشە؟ بەڵێ. تۆ سێ پێ بکەنە. ئەوە چییە عەیبە؟ سێی پێ بکەنە عەیبە. ها باشە بروشە بروشە ڕووخۆش بێ باشە؟ بەڵێ. ها پێ بکەنە دایمە خوا پێ بکەنە. دڵێ دڵێ گران نەبێ باشە؟ بەڵێ باش. حەزەکەم ماچەکەم لە تۆ جار. تۆ گۆرانی زانی؟ ئەرۆڵا. نوکتە بۆ بڵێم؟ دێ نوکتە خۆشە. ڕۆژێک لە ڕۆژە پیاوێک ژنێکە پیاوەکە ئەڵێ چوو سابوون ئەکڕم چوو سابوونی بۆ کرد ئەڵێ بۆ زستان ئەڵێ باشە دوایی پیاوەکە ئەچێت دەعوەتی پیاوێکی کاکە ژنەکە ئەچێ سابوونەکە ئەکە بە ئەیتە پێرێ بۆ لەبەر دەرگاکەیانە پیاوەکەیەتەوە خێرا خلیسکە بە سابوونەکەوە بەڵێ. زۆر خۆش بوو ئافەرین. پێ بکەنە تۆش دەی. چۆنی؟ باشی. ناوت چییە؟ بەنان. بەنان؟ بەڵێ. ئەوە پەرچەمە وانییە؟ بەڵێ. پەرچەمە و چینە و چینە بەم هەموو چینە چینە ئەی زۆر جوانە پەرچەمەکە ئافەرین تۆزی بیخە سەر قژی با نەچێتە چاوتەوە ئافەرین قژی ئەشوی وانییە؟ بەڵێ. زۆر باشە ئافەرین پاک و خاوێن بە باشە؟ بەڵێ. گۆرانی زانی بەنان؟ بەڵێ. ئادەی. نوکتەتان بۆ بکەم. یەڵا دی. ئەڵێ ڕۆژێکەوێ پیاگەوێ ڕاڵێ ژنەکە تامەوە ئەو نیشکە لێ نەچم میانێنەوە ئەڵێ باشە ژنەکە هەمووی خواردە پیاوەکەی تە پیاوەکەش ئەڵێ کوا نیشکەکە ئەڵێ ئاخر وەڵا ئەڵێ سەگەکە خواردە دێ ئەڵێ وەڵا خۆت خواردە ئەم لە ژنەکەیان لە ژنەکە ژنەکەش دەستەکە بە گریان سپاس. لەوە بۆ پێ بکەنە زۆر باشە بەس تۆ نەچی بە جی دایکتەوە خۆی باشە بە دایکی بڵێ بڵێ دایکە حەزم لەوەیە چمێ خۆ باشە دایک ماچم بەرێ چۆنی چاکی باشی ناوت چییە؟ ڕەوەز ڕەوەز ئادەسی بێنە لێشێ ئەوە چییە؟ بەچی؟ بۆچی دەستکاری کوێستانێ کردووە؟ نابێت دەستکاری کوێستانکەی باشە؟ ناوچی بوو تۆ؟ ڕەوەز گیان ئەمجا دەستکاری کوێستان نەکەی کوێستان خراپە باشە؟ بڵێ ئیتر دەستکاری ناکەم. تەواوی تر ئەوە من تۆ هاوڕێین تر نابێت دەستکاری کەی. وەرە ماچێکم بەرێ با ئازاری نەمێنێ. ئازاری ما پەنجە و؟ تەواو ماچەکەی من وایە. چۆنی؟ ناوت چییە؟ لافین. لافین؟ لافین؟ ئەوە چییە لە ملتا؟ ملواکەیە. ئافەرین. گۆرانی زانی لافین؟ ئادەی دەبۆم بڵێ. نازانم. دەماچێکم بەرێ. چۆنی؟ باشی. ناوت چییە تۆ؟ ئاڵی. ئاڵی؟ باوکت ناوی چییە؟ عوسمان. عوسمان. یعنی ئاڵی عوسمان وانە؟ باشە ئاڵی باوکیشی چیەکە؟ ئیشی تەرەپێزانە. ئاخر چی ئیشە؟ هەی تەرەپێزانە. بەرنامەی بەرنامەکە. باشە زۆر باشە ئاڵی ئەوە چییە لە ملتە؟ ئەوە ملیانکەیە. ئەوە چی زۆر جوانە ئەوە چی وەی کردیوی؟ ئەوە دایکم. باشە ئافەرین. جلەکانیشە سەوز ئەو بۆ جلە سەوزان لەبەر کردووە؟ ئەوە جوانە. جوانە؟ ئەی جلەکانی من؟ جلەکانی تۆش. دە باشە. ئەوە چیە بەسەر تۆ؟ ئەو پرسیاری زۆرەکەم بەس قەیناکە ئەوە چیە بەسەر تۆ؟ ئەوە تەوقەیە. ئەوە گوڵە یان تەوقەیە؟ گوڵە. ئادی با بۆنی بکەم وەرە پێشەوە. بۆنی زۆر خۆشە ئاڵی. ئاڵی باشە تۆ ڕۆژی چەند جار سەر دەشۆی؟ ڕۆژی هەموو ڕۆژێ. هەموو ڕۆژی شۆی؟ زۆر باش ئافەرین. بیشۆ باشە هەموو ڕۆژێ بیشۆ بۆیە قژ ئاوا خاو جوان بێ باش نییە؟ ئێ ئاڵی ئەی دەمدانێ شۆی؟ بەڵێ. بەچی؟ بە فڵچە. چی کرد؟ معجون. زۆر باشە. ئەدی دانەکانێ؟ سپیە. 1 2 3 4 5 6 32 دانی تیایە. زۆر جوانە دانەکان. ئافەرین بیشۆ. بیشۆ باشە؟ باش. ئەوە چییە؟ ئارۆسە. ئارۆ چییە؟ برامە. براتە؟ ئارۆ چۆنی؟ ئارۆس؟ ئەو لەگە ئاڵی هاتووی؟ ئاڵی خۆشەوێ؟ زۆر باشە. تۆ سێریکەم لاوەکە. ئەوە بۆ ئێستا. ئاڵی؟ تۆ لە قوتابخانەی؟ ها لە چەنی؟ لە یەک دەچم بۆ دوو. زۆر باش. ئەی ئارۆس؟ ئارۆس لە هیچ نییە لە ماڵەوە. ئێ باش تۆ گۆرانیان زانی؟ بەڵێ. دەدەی. لەگەڵ دەنگی کەڵەشێر کوژرایەنیان وەکو شێر ڕائەپەڕم لەناو جێ دام و لوت و دووگێ پاک پاک ئاشۆم بە سابوون لەگەڵ ئاوی گەرم و ڕوو ڕێ ئەکەوم بۆ مەکتەب ناکەم تۆز و تەپەتەپ کە مامۆستام دی ئەوسا ئەڵێم ڕۆژ باش مامۆستا. زۆر سپاس. ڕۆژ باش گورج گۆڵی چیە وانە؟ زۆر سپاس. سیما باوکە ناوی چییە؟ سەلام. چییە؟ سەلام. سەلام. خۆش دێت ها؟ لە قوتابخانەی؟ نا. ئای لە ڕەوزەی؟ باشە ینی گۆرانیە زانی تۆ؟ ئەدی؟ تۆ جار ئەو پارانەم لێ وەرگرە. دانی بۆ ما لە پەنامەوە دانی لە پەنامەوە. دی چەنە ئەوە چەند دینارە؟ ئەدەی؟ ئەوە 1 2 3 4 5 6 7 8 یا باشە باشەوە ئەمڕۆ تەواو ئیشی باشمان کرد. ئێ سیما گۆرانی نازانی من بۆ بڵێم؟ چی بۆ بڵێم؟ گۆرانی ئاخری مناڵان؟ ئاها بەس وەستا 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 أنا ما نالت بانا برد الحق الشخصانة أنا ما تب. ڕاکەن وەرێن خێرا زوو، ڕاکەن وەرێن خێرا زوو، ڕاکەن وەرێن خێرا زوو. ئەدی تۆ ڕەقس کە بۆم دێ. کڵاو کڵاوێن مەرمارە، هەستا بچینە ئەولایە. ئیو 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 دێ. ئەو چییە نایزانی؟ ئەدی دێ تۆ گۆرانیم بۆ بڵێ. دێ تۆ گۆرانیم بۆ بڵێ. ئیدی حەزم لێیە. بەبا بەبا بچکۆلا مەگری مەگری بەخۆلا. ئێ دەستی چی داوە منی لای تۆ داناوە. عەلی عەلی دەم کەنەوە. عەلی عەلی دەخەرەوە. دانم نییە. بۆ؟ ئێ نیمە ئێستا منداڵم. ئا دانم نییە هەر شیر دەخۆم من. ئەی تۆ چی خۆی؟ منی شیر. باشە. هەر سێ دوونە. وەرە ماچێکم بەرێ ماچ. بەبا بەبا بچکۆلە مەگری مەگری بەرخۆلە دایا دەستی گیراوە منی لای تۆ دانا ئا تۆی لای من داناوە منیش هەرچەند مناڵم ئادام لە دمانە خەریکی ئیش و کارم. ئاڵێی هەموو مناڵان گورج و گۆڵە گورج و گۆڵ بەهبە. هاوڕێی هەموو مناڵان گورج و گۆڵ. گورج و گۆڵ. سەفەر ئەکا و ئەگەڕێ بۆ شار و بۆ شارۆچکە و بۆ لادێ. بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە توند و تۆڵ. شێ. بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە توند و تۆڵ. گورج و گۆڵ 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 گورج و گۆڵ. گورج گورج و گۆڵ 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 گۆڵ. خوا زوو.